چەند ساڵێکە مانگی ڕەمەزان دەکەوێتە وەرزی هاوینەوە. ئەمەش وای کردووە هاوڵاتیانی خورماتوو لە ناوەڕاستی مانگی ڕەمەزانەوە. شەوانە ڕووبکەنە بازاڕ بۆ کڕینی پێداویستیەکانی جەژن. پیرۆزبایی مانگی ڕەمەزان لە هەموو بسڵمانانەکەم لەخوا بەزار بێ مانگی خۆشە و ئەوە تا سەرایی ئەم نەخۆشی کرۆنە و هاتە و لەخوا بەزادەی شتێنێ وە تا عادەت تەقاریری ئەم خەڵکە شیرینی ئەسێنێت و کەربەل ئەسێنێت بۆ جەژنی ڕەمەزان. ئینشاءاللە پیرۆزبایی جەژنی ڕەمەزان لە هەموو بسڵمانانەکەن لەخوا بەزادوێ هیچ شتێ نییە و لە ڕاستیدا ژیان جاران جیاوازتر بوو لەوەی ئێستا. لە کاتی ئێمەدا ئارامی و ئاسایش هەبوو. هەموو کەسێک سەرقاڵی ژیانی خۆی بوو، هەروەها نەریتەکان وەک ئێستا نەبوو. ئەو کات هەموو کەسێک هاوکاری و سەردانیەکیان دەکرد و پێشوەختش ئامادەکاریمان دەکرد بۆ هاتنی جەژن. ئێستاش لە خورماتوو تا ڕادەیەك ئەو نەریتە ماوە. وەک دەبینن ئێستاش خەڵک سەرقاڵی پێشوازیە لە جەژن. دوکانداران دەڵێن هەرچەندە وا بڕیارە ڕۆژانی جەژن قەدەغەی هاتووچۆبێ لە خورماتوودا، بەڵام وەکو نەریتی هەمیشەی هاوڵاتیان بازاری جەژن دەکەن. وەکو هاوڵاتی کە سەردانی دوکانەکە ماکەن پێداویستی جەژن بە کڕینی چەرەزاتە، بە کڕینی چکلێتە، بە کڕینی تومەکی کولیچە و دروستکردنی کولیچە لە ماڵان وەکو عادەت و تەقاریدی وایە لە خەڵکی خورماتوو بە کڕینی بە ئامادەکردنی کولیچە و لێنانی لە ماڵەوە لە خەڵک شارەکەدا بەڕای هەیە و خەڵکی خورماتوو زۆر عادەت و تەقاریدیان هەیە کە سەردانی بازاڕەکان دەکەن. سەر ڕای هەبوونی بڕیاری قەدەغەی هاتووچۆ لە ڕۆژانی جەژنە، سەر ڕای هەبوونی نەخۆشی لە خورماتووە، بەڵام خەڵکی خورماتوو بەردەوامن و لە کردن و سەردانیکردنی بازاڕە بە شەوان زیاتر. هێزەمنەکانی خورماتوو بۆ پاراستنی ئارامی بازاڕ لە چەندین شوێندا خاڵی کاتیان داناوە، تاکو هاوڵاتیان بەبێ ترس و دڵڕاوکێ بازاڕی جەژن بکەن. کاروان حەبیب، کوردسات، نیوز، خورماتوو.